نزیکەی پێنج مانگە پەرلەمانی کوردستان پەخراوە و هیچ کۆبوونەوەیەکی ئەنجام نەداوە بۆ کاراکردنەوەی پەرلەمانیش. سەرۆکی یەرحەڤا فراکسیۆنەکەی پەرلەمان کۆبوونەوەیەکیان ئەنجام دا و داوایان کرد پەرلەمان کارا بکرێتەوە. بڕیارە هەفتەی داهاتوو سەرۆکی سەرجەم فراکسیۆنەکان جارێکی تر کۆ ببنەوە. بژاردەکان هەموو بژاردەی خیاری مەدەنین کە پەرلەمانتاران ڕۆڵیان هەبێ، هیچ کامێک لە فراکسیۆنەکانی پەرلەمانی کوردستان ڕازی نین بەم دۆخەی ئێستای کە پەرلەمانی کوردستانی تێکەوتووە ئەبێ ئێمە فشار لەسەر حیزبەکانمان دروستکەین بۆی کۆتایی بەم دۆخە نەخوازراو بێنرێت. هەرچەندە بەشێک لە سەرۆکی فراکسیۆنەکان وتیان بڕیاریان داوە قسە بۆ دەستگەکانی ڕاگەیاندن نەکەن، بەڵام سەرۆکی فراکسیۆنی بزووتنەوەی ئیسلامی کە تاکە ئۆپۆزسیۆنە لە پەرلەمان وتی خەڵک لە چاوەڕوانی و دەرکردنی بڕیارەکانی حکومەت بە شێوەی تاگلایەنە ماندوو بووە. ئێمە لەگەڵ ئەوەدا ئەوروۆکە لە کەش و هەوایەکی دوور لە قسەی زبر و تەجریحکردنی یەکتر کۆبنەوەکە بەڕێوە چوو، بەڵام گرنگ بەرەنجامە. بەرەنجامەکەش ئەوە بووکەوە ئێمە زیاتر داکۆشیمان کرد باید لەسەر کاراکردنەوەی پەرلەمان لە ئایندەیەکی زۆر نزیکدا. سەقفی زەمەنیمان دیاری کردا بۆ حیزبەکان بۆ ئەوی چیتر لە کوردستان بەڕاستی یاری بە شارەنووسی خەڵکەوە نەکرێت. پێش دەستپێکردنی کۆبوونەوەی سەرجەم فراکسیۆنەکان، هەر چوار فراکسیۆنەکانی گۆڕان، یەکێتی یەگرتوو کۆمەڵی ئیسلامی بەجیا کۆبوونەوە و بڕیاریاندا لەم هەفتەیەدا پەرلەمان کارا بکرێتەوە دەنا مان دەگرن. بەڵام دوای کۆبوونەوەکە بۆچوونیان گۆڕاو بژاردەی مانگرتنیان بۆ دوای کۆبوونەوەی ڕۆژی دووشەمەی داهاتوو هەڵپەسارد. کۆبوونەوەکەی ئەمڕۆ لەسەر بەگەڵکردنەوەی و کاراکردنەوەی پەرلەمان بوو. بەڕاستی من بڕوام وایە بە شێوازێکی زۆر ئیجابیانە گفتوگۆ کرا و ئەگەر بەو شێوەیە پێشتر گفتوگۆ بکرا ڕەنگە نەگەیشتنێتە ئەم قەیرانە کە ئێستا بەڵێ تەفەهومێک هەبوو زۆر زۆر متەفقین لە یەکتریشەوە، تەنانەت لەسەر ناوەرۆکی بەلاغەکە سەپاسەت لەگەڵ یەکترا بوو. پەرلەمانی کوردستان لە 12 ئۆکتۆبەری ساڵی ڕابردووە بەهۆی ناکۆکی سیاسی پەخراوە. تا ئێستا ئاسۆی ئاساییکردنەوەی پەرلەمان دیار نییە، چونکە لایەنەکان پێداگری دەکەن لەسەر داواکاریەکانیان بە تایبەتی پارتی کە داوا دەکات دەستەی سەرۆکایەتی پەرلەمان گۆڕانکاری تێدا بکرێت و بزوتنەوەی گۆڕانیش ڕەتی دەکاتەوە. هێرشقادری NRT هەولێر.